بەڕێزان هەر سەبارەت بە هێرشە بەردەوامەکانی تورکیا بۆ سەر ناوچە سنوورەکانی هەرێمی کوردستان و هات نیشانێکی ئەوروپی بۆ هەرێمی کوردستان بۆ لێکۆڵینەوە لە هێرشەکانی تورکیا بە خۆشحاڵی ئێستا لە سودەی هاوڵکێنین میوانداری دکتۆر سالار باسیرا توێژەری سیاسی و ئەنواع ئەندامی شاندەکە دەکەین کە میوانمانە دکتۆر سوپاس بۆ ئامادەبوونت زۆر بەخێر هاتی دکتۆر سەرەتا پێم بڵێ ئەندامانی شاندەکە پێکاتون لەکوێ و چه پیامێکتان پێیە ئامانجی سەردانەکەی ئێوە کە بەڕێستان ئەندامی شاندەکەن لە ئەوروپاوە سەردانی هەرێمی کوردستانتان کردووە چه پیامێکتان پێیە چه پیامێک دەگەیێنن پێش هەموو شتێک پیامی ئێمە پیامی ئاشتی و دژی داگیرکاریە بەڵێ جا ئێران بێت یا هەر لایەکی کە بێ بەڵام بە زەقی دژی داگیرکاری و لەشکرتکێشەکانی دەوڵەتی تورکە چونکە لە هەمووی زەقتر ئەبیندرێت و هەروەها شاندەکەی ئێمە شاندێکی ئەوروپیە کە بریتین لە هەشت کەس لە نەتەوە جیاواز و لە دەوڵەتانی جیاوازەوە کە ماوەیەک خۆمان بۆ ئامادە کردووە و نوێنەرایەتی هەندێک ڕێکخراوی نەودەوڵەتیەکەن تێدا باشە ئەمە بیرۆکەی کێ بوو دکتۆر یانی چۆن بیرتان لەمە کردەوە کە هەر یەکە و لە ئەندامانی شوێنێک ببن بە شاندێک و سەردانی هەرێمی کوردستان بکەن بۆ لێکۆڵینەوە لەو شوێنانەی کە تورکیا هێرش دەکاتە سەر هەرێمی کوردستان بیرۆکەکە هەبووە و هەندێ لایەن پێهەستاون و لە دواترا پەیوەندی کرابە و لایەنانەی ترەوانێ کە ئایا ئامادەن بەشدار بن لەو شاندە ئیتر ئەو ڕێکخراوانەی تر ئامادە بوون ئەکرا شاندەکە 15-20 کەسیش بووایە بەڵام بە پێویست نەزانرا کە زیاتر لە هەشت کەس نەبێت چونکە ژمارەکەیشی زۆر دەبێت و ئەمانەش نوێنەرایەتی ڕێکخراوی نیشتیمانی نێودەوڵەتیەکانی خۆیان دەکەن بۆ نمونە تیامانە هەیە ئەڵمانێک کە نێردراوە بە نوێنەرایەتی زیاتر لە سەد ڕێکخراو کە لەژێر چەترێکا کۆبووتەوە نزیکن لە ناتۆ و هاوپەیمانی ئەتلەسی و قورسایی راپۆرتی خۆی ئەبێت کە دەنێرێ بۆ UN و بۆ ناتۆ و بە هەند جوێ لێ دەگرن بەڵێ باشە دکتۆر ئەو شاندەی ئێوە کە پێکاتوە لە چەند کەسێک هیچ ئەندام پەرلەمانێکی ئەوروپی تایە نا وەکو ئەندام پەرلەمانێکی نیە بەڵام هەر هاوتەریب بە هاتنی ئێمە وەفدێکی تر هاتووە کە ئەندامی پەرلەمانی ئەوروپی و تایە و ویستبوویان بچنە ڕۆژاوا بەڵام ڕێگریان لێکردبوون هە لە بەرەوەی ئێمە ژوازمان لەو بیرۆکەی هێنا وتمان کە ڕێگری لەوانە بکرێت بچنە ڕۆژاوا بمانە ئێمەش هەمان چارە نووسمان هەبێ لەبەرەوە کۆبوونەوە و چاوپێککەوتنەکانمان لە سلێمانی و هەولێر چڕکردەوە دکتۆر لەکەیەوە هاتوونەتەوە تا ئێستا سەردانی چەند شوێنتان کردووە لە سێی شەشەوە گەڕاوینەتەوە لە هەولێر سەردانی زۆر شوێنمان کرد لە ناو ئەوانە فراکسیۆنەکانی پەرلەمان وەکو فراکسیۆنی گۆڕان لای دکتۆر شایان ئاسکەری و هەروەها فراکسیۆنی یەکێتی فراکسیۆنی پارتی و هەروەها ئەحزابە بچووکەکان و گەورەکان وەکو حزبی زەحمەت کێشان و حزبی شیوعی و ڕزگاری خوازانی دیموکراسی و هەروەها پەیەدە و کەنەکە و دوا دیداریشمان پێش گەڕانەوەمان بۆ سلێمانی لەگەڵ UN بوو کە دیدارێکی چڕووپڕ بوو و ئیتر لەم دانیشتانەیە لە هەندێ شوێنە ڕەزامەندی ئێمە بوون هەندێ لایەنی ڕەزامەندی ئێمە نەبوون یعنی بۆ شوونەکانیان و باش دکتۆر ئەم شوێنانی کە سەردانیانەکەن ئەیکەن بە راپۆرت دوایی بەرزیەکەنەوە بۆ کوێ چی لێ دەکەن ئەم ئەنجامەتان بڵێ لە زمنی ئەوانە بیرم چووکە سەردانی کۆمەڵی دادگەری ئیسلامی و یەکگرتووی ئیسلامیشمان کردووە و لە چەندین کەناڵی تەلەڤیزیۆن دیدارمان هەبووە لە چەندین سایت ئەوروپی و کوردی و عەرەبی ئاماژەمان پێدراوە ئەم زانیاریانە هەموو لای خۆمان خڕ دەکەینەوە و کە گەڕاینەوە بۆ ئەوروپا لەگەڵ ڕێکخراوەکان ئیشی وردی تیا دەکرێت ئەکرێت بە راپۆرت بە چوار زمان و بەرز ئەکرێتەوە بۆ لایەنانە بەڵام یعنی ئێمە
لسرتای کار کنمان کار جدی کنمان هش علا بردم ما و بوی بگینا در انجامی خمانو دوایی او در انجام آنها همی بلاده کنوانه که بیرو رای گروپا که لسر ام بابت چی بوا بله دکتر لانجامی لیکولی نوکانتان سردانو چونکانتان بوشونانه توشی هیچ گرفتی اگ نبون؟ نه توشی هیچ گرفتی اگ نبون بله همهنده شون براسی جگه رضامندی ایمه نبون نبون یعنی بیرو رای خویانه خو ازادن زمنی اوانه پارتی دموکراتی کردستان بو زور راشکاوانه و تی پککه حزبشی تروریستیه اگر پکا کنه بوایا ترشی ایرش اینا کده سر هرم یعنی بواتای دولتی ترشی دژی کوردنیا دژی پکا کیا بوایا هاتو ته ایرا و بله هر وای یو اینش اما پیامی هدف من پیگان دا و اند کدین لبروی خو ان وتی ان شر جار اما دا ما له یو ان کردو لګل مان داب نشن بلام اوان رت ان کردو ته و اقامه ایمه و تی پارتی دموکراتی کردستان نایده بلکو یو این رگه من پیدا یو اینش زور با زحمت اقامه من داته بله. لپرسیاری اوی بوچی لگل هدپا حزبشی اونده گوری ترچیا اوه مامال دکره والا میان اوه بو که ایمه رین مایو و تعلیمات من لبغا او بوده بغا شوا تی اگایا و تی گین راو که هدف نزدیک لپکا کو باید چشم و درست کن. یعنی او یکی لعنت بالام پیدا لسلیمانی و تیان یکی تی کشی بود درست نکردوین میان راون ترن لگالمانا رگزش من پیدن و ل هولیر قدغه اما برگمان هبید گلیان ل یکی نبود لکارو دکانی آنها. بله دکتر پنبل عملی کولی نو بدو داتشونان ایو کاریگری ده بید لسر هر شکانی ترکیه و سر هرمی کردستان هر شکان هر بردوام ده بید یا خود رای دوستین یا خود فشارکان تان لده ها تو چی ده بید من بروانا کم اگر اما کاریگری که توی نبو من بروانا کم و هر شکان بوستینه چون که اما به نسبت ناتو ترکیه و شتی زور پسوشین باوا تاکشی گوره بید بلا هم بو رای گشتی گرنگا رای گشتی زور گرنگا و اول اینانه ابه زور باوردی تیه بگن که وکو شاید حالک ایما هاتوین و زانیاریکانش واقع بینانه اگینین بلام خوشیان جباش ایزانن برپرسی یو این پیوتین ویتی ایما تواوی ام زانیاریانه دایم همیشه کوکین و چاودیرین و اینیرین با یو این لنیورک و لبغدا ویتی آگاداری هموشتیکن و ایما لنزیک و چاودیر مشتیکن با اتا اوان هموشتیک ازانن بله بلان بالا دو روزانه و تریت کز نبوا که ببیت شاید حاله که لکولی نوی نکردو و اینی نکردو بیم با مجدو خوشمان وکو کردش گرنگا که هم جار وفدانا یعنی هستاون بکارو بکارو مهمی خویان بله. اجینا وکو کاریگرین اتو که سیاستی اوانو ثابته و سیاستی ناتو بله. و یو این جگه رخنه ایمه دکتر او ماوی که موتان لحرمی کردستان کده من و پلانتان نیه سردانی پارلمان و حکومت و لان سیاسی کن کن جگه لولانانی باست کر سردانی حکومت و پارلمان دکن لپلان ایمه برنامه ایو دا هیا ایمه وسمان حوالکان وابو که سردانی که قبادش کن وک جگری سروشی حکومت بلام و تو بی بیکن بر راپورت یکو بینیرن بوم بله لهولیر نگیش نو در انجامی که بتوانین لعنی حکومی ببینین لسلیمانی سردانی که قادر عزیز من کرد و هنده کسایتی و که دکتر طهار رسول و تفگری آزادی و یعنی امانه تل برای شانده که جورده ورده اگره نوه هر اونده تیا و بلام روزگارک لپلان دایا بخوا ما آدم آماده کاری که باشتر و لوف دیشی کاریگر و بجماره شی زورتر و فراوانتر و بگرین و دوباره با حرم دکتر بیرو رای اول اعنانه چون بوکی و سردان تان کرد؟ بیرو رای اوانه براسی هنده چیان بیرو رای شخصی خویان بازده کرد بناوی حزبکیان و قصیان نده کرد سبون مونا دکتر شایان عسکری لفراکسونی گوران هندشتی ود که جی رزامندی ایما بو بلام ایو بیرو رای شخصی خوما پرسیاری اوی ایو وکو پارلمان تا ایسا
بەیاننامەیە کی ڕسمیتان دەرکردو بۆ ئیدانەکردنی لەشکرکێشەکانی تورکیا وتی نەخێر هەمان شت یەکێتیش وتی هەمان شت پارتیش وتی ئەی لیژنەیەکەیە ناوی لیژنەی ئاشتی بێت هەمویانیان و نەخێر شتیوانیە یعنی هەندێک لایەن بیرۆڕای شەخسی خۆیانەوت بەڵام بۆ ئێمە بیرۆڕا فەرمیەکان گرنگتر بڵێ سوپاس دەکەم دکتۆر سالار باسیرا بەڕێستان توێژەری سیاسین دووبارە سوپاس بۆ ئامادەبوونت کە لەگەڵ کێنێن بوویت سوپاس بۆ بەڕێزیشتان